خۆشەویستان سڵاوتان لێبێ. بەرنامەی ستۆدیۆی پەروەردەیی بە شێوازێکی نوێ و بە چەندین بڕگەی جیاوازەوە دەبێتە میوانی ماڵەکانتان. بڕگەکانی بەرنامەی ستۆدیۆی پەروەردەی هەریەک لە بڕگەی پەروەردەیی، کۆمەڵایەتی، تەندروستی، وەرزشی، هونەری چەندین بڕگەی لەخۆگرتووە و هەریەک لە ناوەندەکانی خوێندن و بەدەر لە ناوەندەکانی خوێندن کە کار و چالاکییان هەیە کامێرای ستۆدیۆی پەروەردەیی دەبێتە میوانی چالاکییەکانیان. خۆشەویستان یەکەم بڕگەی بەرنامەکەمان تایبەتە بە بواری تەندروستی. بە خۆشحاڵێکی زۆرەوە بەڕێز دکتۆر ڕاستی نەجات پسپۆری نەخۆشییەکانی دەم و ددان لە لامان میوانە. دوای ڕاپۆرتێک هاوکارانمان ئامادەیان کردووە لەسەر نەخۆشیەکانی دەم و ددان بەڕێز دکتۆر ڕاستی دەدوێنین. دان هەروەکو هەموو ئەندامێکی لەشی ئینسان پێکاتۆ لە دان و پوک و ئێسقان. پوکەکان ئەوە کەزانی گۆشتی دانە کە پێکاتۆ لە شانەکانی خانەی پوک لەگەڵ بۆری خوێن و ئەو هەمان شێوە ئەوانە. دوجار ئەم دانە لە ناو ئێسقانەکە تەسبیت کراوە، جێگیر کراوە، کە جێگیر کراوە دوجار بە پوکدا پۆشراوە. ئەم دانەش مادەیەکی پێکاتوە لە هەندێک مادەی ئۆرگانی لەوانە وەکو کالسیۆم کە مادەیەکی بە خۆتوینە کە زۆر زۆر شێوازێکی ڕقی هەیە کە بتوانیت تۆ نانی پێ بخۆی یان بەسەر بەکاری بێنی بۆ یان جوانکاری کە جوانکاریکی هەیە لە دەمی ئینسانە بۆ هەموو جۆرێک کە بەکار ئەهێنرێت. خۆشبەختانە ئێستا چارەسەری دان زۆر ئاسانە بەهۆی ئەوەی کە دەما بڕینی دان یعنی زۆر ئێمە زۆر کەم ئەتوانین ئێستا دانەکێشین، زیاتر ئێستا چارەسەری زۆر زۆر هەیە لەوان دەماربڕینی دان. جاران ئەگەر دانێک کلۆر بوایە ئەیان کێشا بەهۆی هەر شتێک بوایە. ئێستا ئێمە قۆناغمانەیە کلۆرێکی دان ئەگەر هاتوو قۆناغی یەکەم بێت نەچێت لەسەر دەماری دان ئێمە بە پڕکردنەوەیەکی ئاسایی پڕیەکەینەوە. پڕکردنەوەکانیش دوو جۆرمان هەیە، پڕکردنەوەی سیرامیکی واتە حەشوی سپی و لەگەڵ حەشوی ئەمەلگام، حەشوی کە بە ناخەڵکا بێ حەشوی پلاتین. ئەمە بۆ حاڵەتی ئاسایی. بەڵام ئەگەر حاڵەتەکە چوو بێتە سەر دەماری دان، ئێمە ئێستا خۆشبەختانە ئەو حاڵەتانە ئێستا چارەسەر دەکرێت بە بڕین دەماری دان، دواتر پڕکردنەوەی دانەکە و بە هیچ شێوەیەک دانەکە هیچ کێشەیەکی نامێنێت و دانەکە ئەمێنێت وەکو دانێکی خۆتانی بەکاری بهێنێت. ئیلا مەگەر دانێک جوڵێکی زۆر تێکەوت بێت یا شکا بێت یان ئێسقانەکەی نەما بێت ئینجا بیکێشین. تەبیعی خۆی ڕاستکردنەوەی دان بۆ دوو حاڵەتە، حاڵەتی یەکەمی بۆ بۆشایی دان کە دانەکانی شاش بێت، حاڵەتی دووەمیان بۆ خواروخێچی دان یعنی دانەکانی زۆر قەرەباڵغ بوون لەسەر یەک. لەم حاڵەتانە ڕاستکردنەوەی دان بەکارئەهێنرێت. ڕاستکردنەوەی دانیش لە تەمەنی هەر لە مناڵیەوە دەست پێ ئەکات. شێوازەکانی شێوازی جوڵاومان هەیە لەگەڵ شێوازی دووەمیان جێگیر. شێوازە جوڵاوەکەی زیاتر بۆ تەمەنی مناڵی بەکارئەهێنرین. پێویستە هەموو دایک و باوکێک مناڵەکانیان لە 7 ساڵەوە چاودێری دانیان بکەن بۆ ئەوەی ئەگەر پێویستی بە ڕاستکردنەوە بێت یا ئەگەر خواروخێتی هەبێت بۆ ئەوی لەو تەمەنەوە بە ئاسانترین شێوە بە شێوازێکی جوڵاو چارەسەر بکرێن. شێوازێکی ترمان هەیە شێوازی جێگیر. ئەمەیان شێوازی جێگیرە. شێوازی جێگیر ئەوەیە کە جۆرە نقێمێکی تایبەتی هەیە لەسەر هەموو دانەکان دائەنرێت و بەڵام ئەم شێوازیان لە تەمەنی 12 و 13 14 ساڵ دەست پێ ئەکات. لە کاتێکا ئەگەر هاتوو هەموو دانە هەمیشەیەکانی دەرهاتی بێت دانە شیرەکانی کەوتی بێت، بەڵام دانە جۆرە جوڵاوەکان ئەتوانین لە تەمەنی مناڵیە بەکاری بێنین، تەمەنی 7 ساڵ 8 ساڵ، ئەو کاتانەی کە دانەکان تێکەڵن، قۆناغی تێکەڵ واتە لە دانی شیری و دانی هەمیشەیی، ئەو شێوازش بەکارئەهێنرێت. بەڵام ئەمە لەو تەمەنا زیاتر بەکارئەهێنرێت بۆ ڕێکردنی دانەکان لە خواروخێچی و بۆ داخستنی بۆشایی دانەکان ئەگەر بۆشایەکی زۆری هەبێت، یان زۆر جار مەڵاشووی نەخۆشەکان مامەسە لەوانەیە زۆر زۆر تەسک بێت گەورەکردنەوەی دانەکانیان و هەنێ جار پێویستەکە بە دانکێشانی بۆ بکرێت ئەگەر دانەکانی زۆر زۆری زیاتر بن لە قیاسی شێلگەکەی و هەنێ جار پێویست ناکات دانی بکێشێ بە هەمان شێوە بەس بە ڕێکردنەوەکی ئاسایی چاکەبێتەوە. تەبعی ئێمە سێ خرێمان هەیە، سێ خرێی گەورەمان هەیە، دانێکیان لە 6 ساڵ دەرێت، خرێی دووەمیان لە 12 ساڵ و خرێی سێمیان لە 18 ساڵ. بۆچی ناوە دانی ئەقڵ، دانی ژیری؟ تەبعی ئەمە لە هەموو زمانێکە هەر بە هەمان شێوە. لە عەرەبیە پێنە سن العقل، لە زمانی ئینگلیزی wisdom tooth، خۆشمان پێن دانی ژیری. یعنی لەو تەمەنایە کە 18 ساڵە کە ئەو دانە دەریێت، کە ئەو دانە دەری لە 18 ساڵیە بۆیە ناناوە دانی عەقڵ. زۆر جار ئەمە کواتادانە کە دەریێت، یعنی کۆتادانی ناودەی مرۆڤە ئێتە دەرەوە لە کاتێکایەت کە هەموو دانەکانی تر دەرهاتوون، یعنی لەو کاتەیە ئەبێ ئەو کەسە 28 دانی هەبێت، 4 دانی عەقڵی ئەمێنێتەوە، دوانی سەرەوە دوانی خوارەوە. لە دوای 18 ساڵە دەریێت. هەنێ جار قیاسی وتمان شەرگەکانیان بچووکە لە قیاسی دانەکانیان، لەوانەیە هەنێ جار بۆشایی یان جێگا نەمێنێتەوە بۆ دانە ژیرەکان، بۆیە زۆر جار لە ژێر ئەمێننەوە، زۆر جار بن بە کێشە بۆ کەسەکە، لەوانەیە ئازاری بە دروستکە، لەوانەیە بێتە هۆی ئیتیهابوون، لە هەروەها لەوانەیە بێتە هۆی زۆر جار دەمی ناکرێتەوە، یعنی ئیتیهاباتێکی زۆر ئەکات و هەنێ جار لەوانەیە بێ بە دروستبوونی کیس دروست کات، کە فترێکی زۆر ئەمێنێتەوە کیس دروست دەکات و هەنێ جاریش لەوانەیە بمێنێتەوە هیچ کێشێک دروست نەکات بۆ کەسە. زۆربەی لە حاڵەتانە بە نەشتەرگەری چارەسەرەکرێن. بە نەشتەرگەریەکە ئەوەیە کە نەشتەرگەری بۆ ئەکرێت و بە شێوازێک کە ئەو دانە دەرهێنێت دوجار بە چەند تەقەڵێکی ئاسایی ئەدورێتەوە و یعنی procedure ێکی زۆر زۆر ئاسانە، زۆر زۆر قورس نییە. لەوانەیە زۆر جار هەندێک کەس لێ بترسێ بڵێ دانی ئەقڵ ترساوە بڵێ نەشتەگەری نەشتەگەریە، یان ڕاستە نەشتەگەریە بەڵام نەشتەگەریکی بە بەنجی local ی ئەکرێت یان بە بەنجی مەوزوعی ئەکرێت، شتێکی زۆر قورس نییە. شێوازی شتنی دان بۆ کەسێکی ئاسایی ئەگەر هاتوو طبعا ئێستا بە تاقیمی داناوە ئەمە ناتوانین بڵێن، بەڵام بۆ کەسێکی ئاسایی باشترین شێوازی دان شتن ئێستا ئێمە ئەم شێوازەمان هەیە. ئێمە من هەمیشە ئەوەی بۆ نەخۆشەکان کە باسی ئەەکەم ئەڵێم دانەکانی خۆت وای دانێت تاڵە قژە، ئەمەش شانەیە. چۆن خەڵک قژ چۆن دایاری ئاوا بیکە ئاوا، چکۆ هەنێ جار لەوانەیە ئاوا بیکات، ئەوە هەڵەیە، چکە بێ بە یەک ڕێگا یان بە یەک direction یا بە یەک ئیتیجاه. ئەگەمە تاڵە قژ بێت و ئەمە شانەکە بێت ئاوا بەکاری هێنیت، نەخێر ئاوا نەکەی، چونکە لە گەڕانەوەکە عادەتی پوکی دانەکەی ئەیات بەو direction ە یا بەو ئیتیجاهە دانەکانی پاکاتەوە. ئەمە وتمان دانەکانی خوارەوە دیوی دەرەوە، دیوی ناوەش بە هەمان شێوە، هەر وتمان بەو شێوەیە دانەکانی پێشەوەی ناوە بەو شێوە، سەر ڕووی دانەکانیش بە بازنەی بە هەمان شێوە، دانەکانی سەرەوەش هەر وتمان بە هەمان شێوە ئاوا. بەڵێ ئێستا باسی ئەوش بۆکەین، ئەمەش بە هەمان شێوەتمان بەو شێوازە کرێت، ڕووی دانەکانشمان بە بازنەی. باشە لەگەڵ شتەکە من هەنێ جار ڕێنمای هاوڵاتیان نەکەم یا ئەو نەخۆشانە کە سەردانمان ئەکەن، تەنها بەکارهێنانی فڵچەکە کافی نییە. ئێستا دەزووی دانمان هەیە، دەزووی دانمان هەیە بۆ بین دانەکان، چونکە زۆربەی کات کلۆربووین دانەکان لە بینی دانەکان دەست پێ ئەکەن. دانی پێویستە لە دوای هەموو دانیشتنێک، لە دوای هەموو دانیشتنێک دەزووی دانیش بەکار بهێنرێت. ئیتر بە قیاسی پەنجەی خۆی لە بین دوو پەنجای خۆیان دەزوەکە ئەبڕێت و بەکاری هێنێ بۆ پاکردنەوەی بین دانەکانی خۆی. ئەمەش کەمکردنەوەی ڕێژەی کلۆربوون و ئیتیهاباتی پوک و هەروەها کێشەی یا مەشاکلی دەن لێ دوورکەوێتەوە. هیوادارم وەکو هەموو ئەندامەکانی لەشی ئینسان کە چۆن چاوت ئازاری هەبی یان کێشێکت هەبی هەر شوێنێک یا گوێچکە و یان پەنجەیەکت ئازاری هەبێ سەردانی پزیشکەکەی. هیوادارم هاوڵاتیان یان ئەو کەسانی کە گویان لە ئێمەیە بتوانن ماوە یان 6 مانگ جارێک بتوانن سەردانی پزیشکی دان بکەن، یان هەریش نەبێ لە تەمەنی دەرهاتنی مناڵەکانیانە ئاگاداری دانەکانیان بن، سەردانی پزیشکیان پێ بکەن. یان بۆ ئەو دایکە بەڕێزانەی کە سکیان هەیە پێویستە لە کاتی دووگیانیانە سەردانی پزیشکی دان بکەن، چونکە زۆر جار کێشەی دان زۆر دروست دەبێت لەو قۆناغەیە و هەروەها پێویستە ئەگەر پلانیان هەبێت بۆ ئەوەی کە دووگیان بن باشتر وایە پێش ئەوە سەردانی پزیشکی دان بکەن، کێشەکانیان چارەسەر بکەن، چونکە زۆر جار لە کاتی دووگیانی لەوانەیە چارەسەرەکە قورس بێت، لەوانەیە ئەو کەسە زۆر ناڕەحەت بکات، لەوانە نەتوانێت ئیشی بۆ بکەی بەهۆی ئەوەی کە سکی هەیە هەنە دەرمانێ بەکاری بێنی. لەبەرئەوە پێویستە ئەو سەردانانە بکرێت ئایا ئەگەر شش مانگ جارێ بکرێت بۆ کەسێکی ئاسایی ئە خۆی بێت یان کەسێک کە مناڵە دانەکانی دەرگێت لە چی قۆناغەکە دانەکانی ئەەکەی بێت لە چی قۆناغەکە دانەکانی نابێ ئەبێ ئاگاداری بێت بۆ ئەوەی ئەو خواروخێچیانە یا بۆی کە ئەو کوێ دانانە دروست نەبێت و هەروەها بۆ کەسانی کەوتن دووگیانن تووشی ئەو کێشانە نەبن لە کاتی دووگیانەکەیاندا. بەڕێز دکتۆر ڕاستی نەجا پسپۆڕی نەخۆشیەکانی ددان لە لامان میوانە دکتۆر گیان بەخێر بێی. زۆر سپاس. با یەکەم پرسیار لەوە بکەم وەک زانی نەخۆشیەکانی ددان ینی نەخۆشیەکە بە دایمی هەیە بەڵام لەوانەیە بەپێی سەردەمەکان گۆڕانکاری بەسەرا هاتبێ ئایا ئێستاش ئەو نەخۆشیانەی کە پێشووتر هەبووە لەگەڵ بوونی تەکنەلۆژیا و بڵێم بەرەو پێشچوونی خەڵک بەپێی تەکنەلۆژیا و سەردەمەکە ئێستاش نەخۆشیەکانتان هەر بەردەوامە؟ بێگومان چونکە لەگەڵ بەرەو پێشچوونی تەکنەلۆژیا هۆکاریش زۆرترە بن بۆ کلۆربوونی دانەکان زۆر جار شەکوایە وا کرێ دایک و باوکان کاڵێن بۆچی جاران ئێجگار بەو شێوەیە دان کلۆر نابوو یان ئەو ئێجگار بەو شێوەیە کێشەی دان نەبوو هەبووە بەس بەم جۆرە ئێستا نییە بەڵام لەگەڵ ئەوە شاکو بەڕێز ئاماژەت پێکرد سەبەبی چارەسەرکردن، پێشکەوتن لە دەرمان و لە ئەجهیزە و لە چەندین جۆری چارەسەری نوێ کە دۆزراوەتەوە هەم وەکو چارەسەر هەم وەکو جوانکاری زیادی کردووە بەڵام وەکو ئەوەی کە بڵێی هۆکار بن بۆ بنەبڕکردنی بێگومان نەخۆشیەکانی بنبڕ دان شتی ناکرێ وا نییە نەخێر چونکە چونکە بەردەوام بەکاری بەکاری هێنی. یەکەم شوێنە یەکێکە لەو شوێنانەی کە لە جەستەی مرۆڤا بەردەوام تۆ بەکارێنیت لە ئەنی لە کە لە هەر کاتێک تۆ لە بەیانیەوە کاڵەستی شتی پێ خۆیت بەکاریێنیت زۆرترین زەرەری بەرەکەوێت لەبەرئەوە ئەگەر بە شێوەیەکی تەندروست ئاگاداری نەکرێت بێگومان پرسیارەکەی من لەو چوارچێوەیە بوو ئەگەر وەک بزانین تقریبان هەفتەیەکە بێ و هەفتێک نایە بەسەر جەژنی ڕەمەزانە تێپەڕیوە جەژنی ڕەمەزانی بڵین لە ئێستای ئەم سەردەمەی ئێستا و بۆ چەند ساڵێکی ڕابردوو بگەڕێنەوە بۆ ساڵەکانی 90 و بگرە پێشووتریش خواردنی شیرینی زۆرتر بوو ئێستا بینی لە ماڵەکان هەر خۆدی خۆمان خۆدی هەرێک لە بەڕێزان لەنێو ماڵەکاندا شیرینی کەمتر دائەنرێ یا کەمتر ئەگەر داش بنرێ چەوریەکی کەم و شیرینیەکی یانی بڵێ مەوادێکی شەکری کەمتری تیایە مەبەستم لەو ڕۆیە ئایا ئەنی نەخۆشیەکانی ددان بەردەوامی هەیە یان شارەزابوونی خەڵک باشتر بووە خۆی پسپۆری خەڵک زیاتر بەڵێ بووە؟ چەند خاڵێکە یەکێکیان ئەوەیە کە هۆشیاری خەڵک دەوری زۆرە ینی سەرەت ینی هەر لە ئەتوانی بڵێین هۆشیاری خەڵک زیایی کردوە بەپێی سەردەم؟ بێگومان ینی ئەمە خاڵی یەکەمە خاڵی دووەم خۆشبەختانە هۆکارەکانی چارەسەرکردن زیاتر بووە ینی چەند ساڵێک لەوە پێش بەپێی سەردەم وایە بەڵێ بەپێی سەردەم ینی تۆ ئەوەی جاران لەوانەیە زۆر زۆربەی جۆری ئیشەکان نەکرا یان نەبووە بەڵام ئێستا خۆشبەختانە زۆربەی زۆربەی زۆری چارەسەرەکان هەیە هەروەکو بەڕێزیشت وتت جۆری خۆراک کە یەکێکە لە هۆکارەکانی یان بەرەو باش چوون یان بەرەو خراپ بوونی دان جۆری خۆراک فەرقی کردو خەڵک ئەزانێ کە چ جۆرە خواردنێک کاربۆیدرات و شیرینیەکانی زیاتر تیا تا لێی دوور بکەوێتەوە یان لە مناڵەکانی دوورخاتەوە هەروەها خاڵێکی تری گرنگ ئەوەیە چۆنیەتی گرنگیدان بە دان لە ماڵەوە یانی بەدەر لە پزیشکی دان چۆن دانەکانمان بشۆین بە چ شێوازێ بیشۆین چ هەویرێکی دان بەکار بێنین چۆن ڕێنمایی مناڵەکانمان کەین چۆن بتوانین شەش مانگ جارێک سەردانی پزیشکی دان کەین بۆ ئاگاداربوونمان لە نزیکەوە لە لایەن لە تەندروستی دانەکانمان ئەمانە هەمووی چەند خاڵێکن بەیەکەوە گشتگیرن کە بۆ پێشکەوتنی چارەسەرکردنی دانە ئەمە مەبەستم ئەوە نیە بڵێم نەخۆشیەکانی دان نەماوە یان کەمی بێگومان کردووە بەردەوامی هەیە بەردەوامی هەیە بەڵام بەپێی بەم خاڵانە بەم ڕێنماییانە بەم هۆشیاریە تەندروستیانە ئەتوانین ڕێگری لێ بکەین یان کەمی بکەینەوە. بەڕێزتان پسپۆری نەخۆشیەکانی ددانن، نەخۆشیەکانی ددان زیاتر چی و چیە ئەگەر بە کورتی خاڵبەندیەکی زۆر بکەین؟ زۆرن بەڵام ئەگەر وەکو خاڵبەندی ئێمە لە زۆرترینەوە لە بریتیە لە زۆرترین کلۆربوونی دان زۆر گرنگترینیان باوە. زۆرترینیان کە سەردانمانەکەن کە لە نەخۆشخانەکان و لە کلینیکەکان ئەبینرێ بریتیە لە کلۆربوونی دان یەکێکی تر لەوانە بریتیە لە هەوکردنی پوک یەکێکی تر لەوانە بریتیە لە ناشیرین ئەو هۆکارانەی کە بنە هۆی ناشیرین بوونی ددان وەکو گرتنی ڕەنگی دان ڕەنگێکی ڕەش یان قاوە یان زەرد باو بگرێت کە شێوازی نەخۆشەکە بگۆڕێ یەکێکی تر لەوانە بریتیە لە شکاننی دان جا بە هەر هۆکارێک بێت زەبرێکی بەرکەوێت بکەوێت یان کلۆر بووبێ و چارەسەر نەکرابێ یەکێکی تر بریتیە لە ئاوسانی دان کە لە ڕێگەی دروستبوونی کیسێک لە ئیلتیابات لە ژێر دانەکەوە دروست دەبێت لە پوکەکەوە دەرەکەوێت خۆی دانەکە لە ڕاستیا ناوسێت لەبەرئەوەی کە دانەکە بەشێکی ڕەقە لە جەستەیە بەڵام کەڵین دان کەڵی دانم ئاوساوە مەبەستی لە ژێر دانەکەیە ئەمانە هەمووی ئەو شتە زۆرانەن کە ڕۆژانە سەردانی ئەماکەن و یان بینین زۆرترین هۆکارن بەڵام گرنگترینیان و زۆرترینیان کلۆربوونی دانە. کلۆربوونی ددانە. ئەو نەخۆشانەی کە سەردانی بەڕێز دەکەن بەڕێزت وەکو دکتۆر ڕاستی زیاتر لە بواری مناڵە یا لە بواری گەورەکانە ئەوەی من هەستم کردبێت و بەڕێزتان چاوپێکەوتنمان بینی لەمە کەناڵەکانە زیاتر لە بواری گەورەکانە ددانی گەورەکانە چارەسەر. لە هەردوو بوارەکە وەکو پزیشکێکی دان ئەتوانین ئێمە بڵێین نەخۆش ئەبینین بەڵام خۆشبەختانە ئێستا بوارەکان جیاکراونەتەوە بەپێی سەردەمەکان. ئێستا بەدەر لەوەی کە تۆ پزیشکی دانی وا پێویستەکا کە تۆ لە بەشێک لە پسپۆرێکا بخوێنی هەم بۆ خۆت باشترە هەم بۆ نەخۆشیش ئەتوانی بگرە بۆ نەخۆشەکان دکتۆرەکان جیاکەنەوە. جیای ئەکەنەوە کە تۆ پێویستە بە جوانکاریە بچی بۆ لای پزیشکی دان لە بواری جوانکاریا ڕێککردنەوە نەشتەرگەری دەم و ددان و ڕووی شەویلگە دروستکردنی دان بەشی منداڵان بە جیا یانی ئەمانە هەموو چاندنی دان هەمووی جیاکراوەن و خوێندنی تایبەتی تری ئەوێ لەبەرئەوە باشتر وایە کە ئەو نەخۆشە شارەزاییکی بێ لەسەر ئەو پزیشکی دانی کە چێ بۆ لای بۆ نمونە کە تۆ مناڵەکە دەبی خۆ مناڵەکە هەموو پزیشکی دان توانێت چارەسەری بکە بەڵام یەکێکەیە کە ناوی پزیشکی ددانی منداڵانە بێگومان ئەو باشترە لە پزیشکی دانێکی ئاسایی. بگرە لە شوێنەکەش خۆشبەختانە بەپێی سەردەمەکان بێگومان بوارێکی مناڵان ژینگەیەکی وای بۆ ئامادە ئەکرێ کە مناڵەکە حەز و خولیای فەرقی لەوەیە. بێ دوایەوە من دایمە بە دایک و باوکانم کە پزیشکی دانی منداڵان هەم ژینگەکەی لەبارترە هەم چواردەورەکەش یانی کە بگرە سەیرەکە و هەمووی مناڵە شێوازی بەڵێ هەڵسوکەوتەی دکتۆرەکەش تەشجیع ئەبێ ئەبێت تەحەمولێکی ئەبێ باشیشی هەبێ. جیاواز بێ ئەگەر جیاواز نەبێ پێی ناوترێ پزیشکی دانی منداڵ یانی پزیشکی دانی مناڵ ئەبێ ئەو کەسە بێ کە توانایەکی ڕاددە بەدەر زیاتری هەبێ لە پزیشکێکی دانی ئاسایی چونکە تەحەمولێکی هەبێت بەڕاستی. بێگومان یانی خۆمان دایک و هەریەک لەو باوکەکە بوارە مناڵمان دایک و بینیوە. باوکەکە زۆر جار تەحەمولی ناکا چ جای دکتۆرەکە لەبەرئەوەی بێ ژینگەکەش ئامادەکراو و لەبار بێ هەروەها یەکێک لە خاڵەکانی تر یاریدەدەرە بۆ چارەسەکردنی ئەو مناڵە چواردەورەکەیەتی کە ئەچێ سەیرەکا لە جیاتی ئەوەی دە نەخۆشی لەوێ یەکێکی مناڵ بێ سەیرەکا هەر دەی مناڵە بێگومان ئەو هەمووی لە تەشجیعێکە تەمەنی هەمووی لە خۆیەتی. تەمەنی خۆیەتی ئەوەش هەم ئاسانکاریەکە بۆ. باسی نەخۆشیمان کرد نەخۆشەکانمان کرد باسی ئەوەت کرد گرنگە نەخۆشەکان شەش مانگ جارێ سەردان بکەن وەکو خودی خۆم کە نەخۆشێکی بەڕێزتم لە بۆری دەم و دانە بگرێ ئێستاش نەگەشتونەتە ئەوەی کە شەش مانگ جارێ ئەوە نییە سەردانی دکتۆرەکان بکەین هەرێک لەوەی چێکێکی دان ئەوە نیە پشکینێکی دان بکەن ئایا ئەتوانین بڵێن وردە وردە خەڵک بە پێی پێشکەوتنەکان کە ئێستا خودی خۆم ئەیڵێم ئیهمالێکم لەو خودی خۆما هەیە بەڵام ئایا ئەمە بەشی خۆی زۆربەمان هەمانە بەڵام بە بەراورد لەگەڵ ڕابردووە زۆر فەرقی کردووە یانی ئێستاش بەراورد نەگەشتویتە وەک بێت بە نەگەیشتوینەتە ئاستێکی کلتورێک بۆمان. پێویست بەڵێ نەگەیشتوینەتە ئەو ئاستەی کە وەکو وڵاتانی ئەوروپا یان دەوروبەر ببێ بە خوویەک ببێ بە نەریتێک کە تۆ شەش مانگەکەت هیچیش موشکیلەیەکت نییە هیچ ئازارێک ئاوسانێ شکانێ لە دەمتا نییە بەڵام ئەبێ سەردانی پزیشکی دان کەی لەبەرئەوەی لەوانەیە شتێک هەبێت کە تۆ نەیزانی یانی نابێ ئێمە تەنها لە کاتی ئازارا یان شکانە یان ئاوسانە سەردانی پزیشکی دان کەین شەش مانگ زۆر زۆر یانی تۆ یانی زۆر حاڵەت هەیە کە ڕووی یاوە لە ناو دەمتا و کلۆری هەیە بەڵام نایەشێت سەرەتایەتی ئەگەر تۆ لە سەرەتاوە چارەسەری بکەی کاتێکی کەم تێچوونێکی کەم هاتوچۆیەکی کەم ئازارێکی کەم ئەمانەتەم بۆ ئەگەڕێتەوە لەبەرئەوە باشترە کە تۆ شەش مانگ جارێک هیچ نەبێ سەردانی پزیشکێکی دان کەی لە هەر شوێنێک بێ بەس بۆ دڵنیایی بوون لە تەندروستی ناو دەمت پوکت دەمودانت زمانت هەموو بەشەکانی تری ناو دەم لەبەرئەوە ئەیشەکەت بۆ ئاسانترە بێ بەڵام بەراورد بە بەراورد بە پێشوو ئێستا یانی فەرقێکی گەورە ئەبینین. بێگومان وەکوی کە باست کرد بەس وەکو پسپۆرەکانی بەڕێز مڵاڵ. نەبووە نەگەیشتۆتەوە ئاستە. بە خودی خۆم ئەیبینم نەبووە بە کلتورێک وەکو ئەرکێکی سەرشانمان بزانین چۆن ئەزانین دەوام کردن هێکە لە دەوامێکی حکومی یا دەوامێکی تایبەتی خۆی بێ هەشت و سی خولەک یا لە کاتژمێر هەشت لە دەوام ئامادە بێت تاوەکو کاتی کە دەوامەکەی تەواو بێ ئێمە نەمان کردوە بە کلتورێک بۆ نەبووە بە خودی کلتور خۆمان. بەڵام فەرقێکی بەرچاو هەیە یانی بەڵام بێگومان. بڵێین بگەیشتبێتە حەدێکی پێویست ناخێر. بەس وردە وردە بە پێی بەڵێ سەردەمەکان بەڵێ هیوادارین خۆشبەختانە هەیە بەڵێ ئەیبینیت. بەڵێ با بزانین ئەو نەخۆشانەی کە هێن زیاتر باسی کلۆربوونی ددانت کرد ئایا کلۆربوونی ددانەکە ئەگاتە ئەو حەدەی کە تەواو کلۆر بێ ئەجا نەخۆشەکە سەردانت بکا؟ زۆربەی وایە یانی زۆربەی ئەگاتە حەدێک کە یانی زۆر جار نەخۆشەکەی من پێڵین کە گلەییەکە ئەڵێ من دانم پڕ کردەوە پڕکردنەوەکەی حەشوەکەی هاتە دەرەوە یان پڕم کردەوە دوای ماوەیەک ئازاری بوو یانی خۆی سەرەتا گلەیەکە لەسەر خۆیەتی لەبەروی لە کاتی چارەسەرکردنا نەهاتووە تۆ دانێک کلۆر بوو بێت شکا بێت پارچەی لێ بوو بێتەوە کەوتبێتە سەروی ئاب بێشێت یان شاوان خەبەری کاتەوە ئێمە ناڵێن ئەندانە بە کەڵک نەماوە چونکە لەگەڵەوەیان نین بە هیچ جۆرێ دام کێشرێت چارەسەری هەر بۆ بەڵێ کرێ. ئەگەر بە دەمار بڕین بێ بە. تەنانەت بە نەشتەرگەری بێ، بە پڕکردنەوە بێ، بە کیف دروستکردن، بە هەر شێوازێ بێ بیهێڵینەوە، چونکە دانی خۆی باشترە لە دانێکی دروستکراو. بەڵام ئەمە ئیشەکەی ئێمە قورسترەکە، ئیشەکەی ئەویش قورسترە بێ. لەبەرئەوەی تۆ دانێک کە یەک تۆز کلۆر بێ باشترە، ئاسانترە پڕکردنەوەی و زەمانیشی زیاترە و زۆرتر ئەمێنێتەوە، کێشەی کەمترە. کەسەکان بۆیان هەیە یەکێک و جۆرێکی بڵێم لە دانەکە هەیە تەحەمولی کۆمەڵێ کار ئەکا بۆی بکەی هەیە تەحەمولی ناکا کەواتە بەپێی کەسایەتیەکان جۆری دانەکان ئەگۆڕێ. ئەتوانم جیای کەمەوە بۆ دوو خاڵ کەسایەتیەکان چۆنە لەم لەم بابەتەیە کەسایەتیەک هەیە ئیشەکەی ئاسانترە یارمەتی دکتۆرەکە زیاتر ئەیا بێگومان ئیشەکەی سەرکەوتووترە بێ کەسایەتیەک هەیە بە پێچەوانتر یانی بەدەست خۆی نەترسنۆکە یان هەیە بە تەبیعەتی دڵی تێکەڵیەت یان ناتوانێت زۆر دەم کاتەوە یانی ئەمانە هەمووی ڕێگرن بۆ ئیشەکە بەڵام هەر ئەکرێت ئەمە کەسە جۆرێکە لە کەسایەتەکان جۆرێکی ترەوەیە پەیوەندی نییە بەم کەسایەتیانەوە کەسایەتێکی ترە چۆن حەز بە ئازار ناکانی ئەڵێ من ئەو دانەی کە تۆ باسێکیت لە ئەشعە گرتووم و ئەوەنە خراپە من تا ئێستا هیچ کێشێکی بۆ دروست نەکردوم ئەوە ئەوەیە کە باسمان کرد ئەبێ شەش مانگ جارێ سەردانی پزیشکی دانکەی چونکە ئەم کەسایەتیە بەرگری بۆ ئازار زۆرە یعنی ڕاستە کاڵێ من ئازارم نییە بۆ بێم بۆ لای دکتۆر بەڵام ئەگەر شەش مانگ جارەکە بهاتایە تووشی ئەمە نابوو یعنی ئەم دوو کەسایەتیە جیاوازە یەکێکیان ئەوەیە یارمەتیمان هەیە لە ئیشکردنا یەکێکیان ئەوەیە کە یارمەتیمان نایە لە ئیشکردنا ئاسانێتە دەستکارەکە یەکێکی تریان ئەوەیە کە ئازاری نییە هەستی پێ ناکات ئەڵێ بۆیە من ناتوم بەلای تۆ دانەکە تەواو وێرانە بێ. دانەکە هیچی نەماوە ئەڵێ من بەخۆم نەزانیوە بۆیە شەش مانگ جارەکە زەرورە کەسایەتیکی تریش هەیە بە پێچەوانەی ئەو هیچی نییە شەش مانگ جارێ سەردانەکا بێگومان ئەوە ئاسانکاریە بۆ هەردوولا. ئەم بێجگە کەسایەتی جۆری دانیش بۆی هەیە لە هەریەکە وەکو بەڵام حەساسیەتێکی زیاتری بە شتێک هەیە بە ئاوی سارد ئەیخوا زۆر ئاسایە بۆ دانەکانی بەس ئەی ئاوێکی سارد بەکارئەهێنێ دانەکانی حەساسیەتی پێ کاتە جۆری دانیش بۆی هەیە بێگومان جۆری پێکهاتەی دانەکە پێکهاتەی دانەکە ئەگەڕێتەوە زیاتر من ئەتوانم بیگەڕێنمەوە بۆ بۆ ماوە بۆ ماوەی دانەکە چەند بەهێزە چەند پێکهاتەی بەهێزە میناکەی چۆنە بەش دەمارەکەی چەند نزیکە لە دەرەوە چەند دوورە لە لە دەرەوە یانی ئەمانە هەموو یۆکارن بۆ هەست پێکردن بۆ ساردی و گەرمی بۆ ئازار بۆ خراپ بوون بۆ زوو خراپ بوون هەیە چەند جار خۆمان بیستمان ئەڵێ من سێ جار دانمە شۆم و دانم خراپە فڵان کەس یەک جارەی شوایان هەر نایچوە وایە ئەمانە بۆ ماوەیە بۆ ماوە شتێکە ئێمە ناتوانین سەیتەرەکەین بەسەریا وەلەو ئێستا زانستی سەردەم خەریکی ئەوەیە کە چۆن ئەندازەی بۆ ماوە دەستکاری کە لە بەشەکانی تری جەستەشا بۆ ئەوی فڵان کەس تووشی شەکرە نەبێ یان بۆی نەمێنێتەوە یان دانەکانی باشی ئەمە ئیشی لەسەر دەکرێت بەڵام سەبارەت بۆی بەڕێز ئاماژەت پێکرد ئەوە بۆ ماوەیە دانی حەساسترە ئەگەر ئەمە لە کاتێکا کە دانێکی تەندروست تێبێتەوە دانێکی تەندروستی ئەم حەساس ئەم حەساس نیە ئەمە بۆ ماوەیە پێکهاتەکەیە بەڵام تۆ دانت کلۆرە لەگەڵ یەکێکی ترا نابێ مقارنەی لەبەرئەوەی دانت کلۆر بووە هەستەوەرەکانی گەیشتۆتە ئەوەی کە دەما کۆتایی دەمارەکان nerve ending ی پێڵین ئێمە ئەیگەیەنێت ساردیەک گەرمیەک شیرینیەک ترشیەک هەمووی ئەگەیەنێ ئەمە هۆکارەکەی وازحە بەڵام کە تۆ دانت تەندروستە ناوێری گازێ لە چلورەیەک بگری یان ئاوێکی سارد بخۆیتەوە ئەمە پێکهاتەی دانەکەیە. پێکهاتەی دانەکەیە بەڵێ. با بزانین باسی ئەوەت کرد کە شەش مانگ پێویستە کە نەخۆش زیاتر ئەو نییە سەردانی دکتۆر بکە ئەو چارەسەرانەی کە خودی خۆی نەخۆش پێویستە لان ئێمە پرسیارێکی سادە بێ و هەموو کاتێکیش ئەوترێ هۆکارەکانی چارەسەرکردن یا ئاگابوون لە دەم و ددانەکان زیاتر چییە لە ڕۆژانەیە هەرچەنە بە ئێستاشەوە وەکو بەڕێز وتت بەشێکی سەرەکی پێکاتی هەرێکێک و گرنگێکی خۆیە پێکاتی جەستە بەڵام دان کە ئەشیشۆی مدەیەکی کەم خواردنێکە خۆی بەکاری ئەهێنی ئەو ئاگاییە چییە زیاتر ئەگەر وەکو دکتۆر سێک جەختی لەسەر بکەیتەوە بۆ بینەرەکان؟ خۆپاراستن باشترە لە چارەسەرکردن بێگومان. لەبەرئەوە ئێمە توانین خاڵی دەستپێکمان ئەوە بێ کە خۆمان ئاگاداری تەندروستی دەم و لەگەڵ دانمان بین. ئەوەشی کە سەردانی دکتۆرەکەی بێگومان. بەردەوامی ئەبێ ئەبێ ئەمە ئاگاداریش بکەی تۆ یەکەم بیکە بە یەکەم خاڵی ئاگاداربوون لە دەم و دانت. شتنی دانەکان، فڵچەی تەندروست، هەویری تەندروست بەپێی حاڵەتەکەی خۆت بەکاری بێنی لەلایەن پزیشکەوە. چەند جار بیشۆین، کەی بیشۆین، چۆن بیشۆین یانی ئەمانە هەمووی هۆکارن لەگەڵ ئەمانەشا بەکارهێنانی دەزووی دان ئەمە تەواوکەرێتی ئێمە یانی نابێت تەنها بڵێین دەزووی دان لە کاتێکا بەکارێنین کە گۆشتێکمان خواردبێ و لە دانمان گیرابێ دەز چونکە فڵچەی دان هەموو ڕووەکانی سەر دانەکە پاک ناکاتەوە بە تەواوی بەتایبەتی ئەو کەسانەی کە دانیان جووتە، بەتایبەتی ئەو کەسانەی کە دانیان دانی دروستکراوی تیایە. ئەمانە پێچ و پەنای زیاترە. لەبەرئەوە دەزووی دان بەکارهێنانی تەواوکەری فڵچەی دانە. شردنی دانیش بێگومان شەوان ئیجبارییە، یانی شەوان وەکو بەشەکانی تری ڕۆژ نییە، کاتەکانی تر نییە، چونکە تۆ بەلانی کەمەوە شەش بۆ هەشت سەعات دەخەوی، لیک نامێنێ، وشکەبێتەوە، کاتێکی زۆر باش و گونجاوە بۆ ئەو پاشەڕۆیانەی کە ئەو پاشماوانەی کە لەناو دەمتا ماونەتەوە بۆ ئەوەی کلۆری بکات و ترشەڵۆکێکی لێ دروست کا و دەم و دانیشت کلۆر کا دەم بۆنی دەمیشت لە بەیانیانا ناخۆش کا کەواتە شەوان هیچ مەجالی تیا نیە و زەروریە و دوای ئەوە ئەگەر کرا لە بەش لە ڕۆژا جارێک یان دوو جار بەپێی ئیشەکەت بیشۆی. بەپێی جۆری ئیشەکە و جۆری ئەو خواردنانەش جاران کە ئەیخۆی. شیرینیە کە خۆیت پێویست بەڵێ دەکات بەس دوای ئەوە باشتر بیشۆی. وایە یەکسەر نەیشۆی بۆ نمونە تۆ نانێک ئەخۆی یەکسەر نەچی دانە بشۆی بەڵێ. بەلایەنی کەمەوە نیو سەعات بۆ سەعاتێکی بینە زۆر ئینجا جار دانە جۆری بشۆی. فڵچەش دەورە بینێ کە نەخۆش بێگومان یانی ئەمە بەکارئەیەنێ خۆی خەڵک وا هەست دەکا ئەبێ چونکە من دان تا ئێستا بە فڵچەی جدی زبر زبر ئا بەکار بێنێ. تا ئێستا بە جدی بەپێی هەر یەکێک و لە ڕووی ڕێنمایەکان کە وەری ئەگری بەپێی تەمەن بەپێی سەردەمەکان هەرکێک و لەسەرێتی ئەوە نییە فڵچەیەکی بەڵێ ئەمە لێی نووسراوە. زبرە زبر نییە مامناوەندە بێگومان. چەنێکە گرنگە ئەمەش نەخۆش بیزانێ. بێگومان لەبەرئەوەی تۆ لەوانەیە پوکی تۆ ئێستا نەخۆش وازانێ بێت دانی بە هەر فڵچەیە فڵچەیەکی بکڕێت زۆر و تەواو. زبر بەکار بێنێ بۆ ئەوەی جوانتر پاک بێتەوە خۆ ئێمە شتێکی وا نییە کە تۆڵەی soft یان medium یان چی هەر کامێکیان کارێکی خۆی هەیە بۆ نمونە ئەگەر یەکێک پوکی لاواز بێت، نەخۆشیەکانی پوکی بێت یان بە وراسی پوکی دابەزێ ئەگەر فڵچەیەکی زبر بەکار بێنێ و بە هێزێکی زۆر بیشوە لەوانەیە بڵێم ئەو شێردنە ئەو پاکردنەوە زەرەری زیاتر بێ لە قازانج تۆ بێ فڵچەیەکی نەرم بیشۆی بۆی پوکت زیاتر دانەبەزێ بۆی ئەوەنەی تر پوکت لاواز نەکەی لەبەرئەوە باشتر وایە لەلایەن پزیشکی دانەوە بۆت دابنرێت تۆ چ هەویرێک بەکار بێنی چ چونکە تا فڵچەیەک. ئێستا کەمتر شارەزاییمان هەیە لە بەکارهێنانی فڵچەی دانیشە. بەڵێ بێگومان جۆری شۆردنەکەشی چەند هەموو ڕووەکانی بشۆین یانی بەم ئیتیجاهە دکتۆر نەشۆرێ. ئەگەر ئەو پرسیارەش بکەمەوە لەگەڵ شتنی ددانەکەیا بە هەویر و ئەو فڵچەیە و بەکارهێنانی دەزووەکە بەپێی پێویستەکە کۆمەڵێک مەواد هەیە کە غەرغەرەی پێ ئەکرێ لە دوای شتن یا لە کاتی خەوتنە ئایا ئامانەش زەرورن بۆ هەریەک لە ئەمە بۆ نەخۆشیان؟ کەسێک زەرورە کە جۆرێک لە جۆرەکانی نەخۆشی ناو دەم و دانی هەبێ بۆ چونکە نمونە هەریەک لەوانە لە دەرمانخانەکان یان تایبەتمەندێتی خۆی هەیە مارکێتەکانی بەڵێ بینی. تۆ کە غەرغەرەی دان بەکارێنی ئەگەر نەخۆشیەکانی پوک هەبێ ئەتوانی بەکاری بێنی بۆی نەخۆشیەکانی پوکت چارەسەر کە ئەویش بۆ ماوەیەکی دیاری کراو یانی ناکرێت تۆ ناتوانی بە دایم بەکاری بێنی. ماوەیەکی نا بە هیچ جۆرێ نابێ خراپە زۆر زۆر بۆ باشە. نمونە یەکێک دانی ئەوێ سپیتر کاتەوە ئەتوانی بەکاری بێنی یەکێکی تر دانی حەساسە ئەتوانی بەس هەمووی بە ماوەی دیاری کراو ئەمە نیە تۆ لە خۆتەوە بەکاری بێنی و تا کەیش بەکاری بێنی. دکتۆر خۆ بەڕێزت چی مابێ لەبەر ماوەی بەرنامەکە کاتم زۆر کەم ئەگەر باسی دروستکردنی ددان بکەین ئایا ئێستا نەخۆش زیاتر ڕوەکاتە ئەوەی کە ددان دروستکارێک ئەوەی وتمان ئەو شارەزایە زۆرەمان نییە لە بەکارهێنانی خواردنە بە تایبەتی تا دانەکە تەواو کلۆرە بێ و هەڵی ئەکێشین یان چار ناچارە بێت دانێک ئەگەر هەڵی کێشابێ چکە هەر هەوە هەڵەکێشێ بەشی بەڵێ خۆی وایە. ددانەکە دروست دەکرێت و هەر هۆکارێک بێ کە لابرابێ باسی دروستکردنی ددانمان بۆ بکەی جۆرەکانی و بەڵێ ئێستا گرنگترین هۆک بابیان. جۆری زۆرە دروستکردنی دان بێگومان. بێگومان باشتر وایە کە دانەکەت کێشا دوای ماوەیەک کە جێگەی چاک بوو دروستی کەی بۆ ئەوی ئەو فەراغە بڵاو نەبێتەوە دانەکانی کەش بڵاو نەبن و یان ئەو زەرەر فەراغە نەبن. دانەخرێ ئەمە یەکەم دووەم چەندین جۆرمان هەیە گرنگترینیان دروستکردنی دانی جوڵاوە کەی بتەوێت دایانی کەی بتەوێت لایە بێ ئەتوانی هەر بیهێڵیتەوە ئەوەیە کە بە شێوازێکی متحرک دروست دەکرێت. هۆکارێکی تر لە جۆرێکی تر لە جۆرەکانی چارەسەرکردن بۆ دروستکردنی دان بریتیە لە دانی جێگیر لای خۆمان پێڵێن دانی سابت یان جسری پێڵێن ئەوەیە کە بێ دانەکە کە دروست کرا لەسەر اعتمادمان لەسەر دانەکانی تەنیشتێتی کە دانەکە بەوانەوە ڕاگریەکەین بەڵام ئەم دانە نایەتە دەرەوە و سابتە و جێگیرە و تەل و پوکی پێوە نییە. بەڵێ. جۆرێکی ترمان هەیە بریتیە لە چاندنی دان، ئەمە شێوازێکی تازەیە، زۆر تازەش نیە بڵێین لای ئێمە زۆر تۆزێ تازەترە. بێگومان چەند ساڵێکیشە بەڵێ، باسێکی بەڵێ زۆری گەرم و لەسەرە. گوڕی لەسەر ئەکرێ. چاندنی دان واتا دروست دان چاندنەوەی دانەکە بە شێوازێکی دروستکراو نەک ئەوەیە وەکو خەڵک وا تێبگات دانێکی خۆی بۆ دانێنەوە لەوێ شتی وا نییە هەر دانەکە دانی سناعیە بەس لە ئێسقان و لە پوکی نەخۆشەکە لە پوک، لە ئەچەقێنرێتەوە. گۆشتەکەیە. جوڵاو نیە سابتە و پەیوەندی نیە بە دانەکانی تەنیشتیەوە بۆی بچوککەیتەوە یان دەستکاری دانی تەنیشتی تری بۆ یان بکەیت. دەرهێنانی و دانەش تەواو تا دانێکی سابتە. دا بەڵێ سابتە و جێگرە و دەرنایەتەوە ئەم سێ لەمانە فەرعی ترە بنەوە یانی چەند جۆری بێگومان ترێ هەرێ بەڵام ئەمە پسپۆرێکی زیاد. گرنگترینیانن کە دروستکردن کە دانێکت کێشا یان دانێکت لەدەستدا بەم سێ شێوازە توانی جێگری بکەیتەوە. دکتۆر ئەگەر پرسیارەکانی من چەند پرسیار لەسەر بواری دەم و ددان زۆر زۆرە بێگومان کاتێکی بێگومان. زۆریش نەبێ ئەگەر بەڕێزت زیاتر من پرسیارەکانم هەر ئەوە نەبوو بە حوکمی کاتی بەرنامەکە بەڕێزت زیاتر لەسەر بوارەکە قسە بکەیت و پێ و باش بێ لەسەر بەشێک لە دان قسە بکەیت ئەگەر پرسیارم نەکرد پێم. هەر پێم پێم باشە کە گرنگی بینەوە بەو دوو سێ خاڵەی کە لە تەوەرەکەمانا باسمان کرد یەکەم ئەوەی کە لە ماڵەوە خۆمان چەند گرنگی بین بە دانەکانمان بێگومان. لە شردن لە پاک ڕاگرتنی لە خزمەتکردنی دانەکانمان چونکە بۆ خۆمانە و تا بتوانین خۆپاراستن باشتر لە چارەسەرکردن دووەمینیان سەردانکردنی پزیشکی دان لە هەر شوێنێک بێت لە هەر کە زەرورە بۆ شێوازێک بێت نەخۆش شەش کە مانگ جارێک بەداخەوە. بەڵێ ئەوە زۆر زەرورە یەکێکی تر لەوانە بریتیە لە ئاگاداربوون لە دانی مناڵەکانمان هەر لە سەرەتای هاتنیەوە یانی زۆر خۆشبەختانە توانین بەپێی سەردەم ئێستا زۆر گۆڕانکاریی زۆر باشە. گۆڕانکاری کراوە لە مناڵانە چونکە ئەمە هۆکاری مانەوەیانە لە دایمەکانیشا. وەک سەردەمی ئێمەمانا نەبوو چونکە هەرێکێک تەمەنێکمان بێگومان هەیە بێگومان دانەکە ئازاری هەبوو هەڵیانە زۆرتر کێشا تا گەورە کێشان بوو بەڵام بەڵام ئێستا ئێستا وەسائیل زۆرە دکتۆر زۆرە تەخەسوسەکان زۆرە لەبەرئەوە بیانووەکان کەمتر بۆتەوە بڵێی من ئەم دانەم بۆ لە کیس چوو لەبەرئەوە تا بتوانین هەر لە سەرەتای هاتنی دانیانەوە ئاگاداریان بین و گەورەکان لە ماڵەوە ئاگاداری بین سەردانی پزیشکی دان کەین ئەمانە شتی سەرەتایین و زۆر سادە و ساکارن کە ئەتوانین ئاگامان لە تەندروستی دانەکانمان بێت. زۆر سپاس بەڕێز دکتۆر ڕاستی نەجا پسپۆری نەخۆشیەکانی دان کە ئامادە بووی کاتمان کاتیا بە ئێمە زۆر زۆر سپاس دەکەین سپاس بۆ مەمنون. ئێوەش. خۆشەویستان سپاس کە لەگەڵمانا بوون تا کۆتایی بەرنامەی ستۆدیۆی پەروەردەی وە سپاسی هەرێک لەو بەڕێزانە کەین کە میوانی بەرنامەی ستۆدیۆی پەروەردەی بوون تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.